دەزگای میدیایی کوردسات وەک ئەرکی هەمیشەیی خۆی هەمیشە گرنگی بە بابەتە کلتوری و کەلەپوری و هەروەها گرنگەکان ئەیات بۆ چاوی بینەر و یەکێک لەو بابەتانەی کە هەمیشە گرنگی پێیاوە نمایشکردن و سپۆنسەرکردنی بەشێک لە کارە هونەریە کوردیەکانە بۆ ئەوەی کە جارێکی تر بینەر بە شاشەی کوردی ئاشنا بکاتەوە دیارە لە ماوەی ڕابردووە کە نزیکەی ساڵێکە یەکێک لە دراما تایبەتەکان کە هەم بە چیرۆکێکی ناوازە و هەم بە دەرهێنانێکی تایبەت و چەندین ئەکتەری بە تواناش کە توانیویانە لە نێو ئەم درامایە کار بکەن ئەویش درامای بارانە کە بە سپۆنسەری دەزگای میدیایی کوردساتە و لە ئایندەیەکی نزیکیشا بێگومان ئەم درامایە نمایشەکرێت گفتوگۆکەم لەگەڵ هەنگاو بە هەنگاوەکانی بەرهەمهێنانی درامای بارانە لەگەڵ زۆر بەڕێز کاک ئاکۆ عەزیز کە بەڕێزیان دەرهێنەری دراماکەن کاک ئاکۆ سڵاوت لێبێ ئەم کاتت باش بێ زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس بۆ تۆ. پار ئەم کاتانە گفتوگۆمان کرد لەسەر لەنێو event ێکا لەسەر درامای باران و بە گڕوتینێکی زۆر باشەوە هەم بەڕێزتان هەم سینارێست و هەم تەواوی ستافەکەش توانیتان کە دەستپێکێکی باش بن بۆ ئەوەی کە جارێکی تر درامایەکی نوێ دەست پێ بکەنەوە ئێستا و هەستە چۆنەکە تەواوی هەنگاوەکان تەواو بووە؟ وەڵڵا ئێستا بەڕاستی دوای ماندووبوونێکی زۆر کە خەرمانی ئیشەکەت ئەدویتۆ ئەیبینیت کارێکی جوان کراوە زۆر بە عەجی ماندوێتی هەیە لە جەستەما نەماوە زۆر دڵخۆشم. پێم خۆشە بگەڕێمەوە بۆ سەرەتا و دەستپێک لەگەڵتا و باسێک لە چیرۆکەکە بکەینەوە و دواتریش پێم خۆشە باسێک لە هەڵبژاردنی ئەو کاستە گەورەیە و هەروەها ئەو کۆمەڵە ئەکتەرە بەتوانایەش بکەم کە لەنێو کارەکە ئێمە لە ئایندەیا ئەیانبینین. بەڵێ خۆی لە ڕاستیا پار مانگی دوانزە ئێمە event ەکەمان کرد بەڵام کاتێ event ەکەمان کرد و ئیعلانی دەستپێکی دراماکەمان کرد لە پێنج یەکە دەستمان کرد بە record بە shooting تەسویر بەڵام لە مانگی دوانزە ئیعلانی ئەومان کرد کە ئێمە درامایەکەکەین بەڵام شەش مانگ پێش ئەوەش ینی لە هاوینەکەیوانێ ئێمە خەریکی ئامادەکاری بین وەک ئامادەکاری دۆزینەوەی location، وەک ئامادەکاری دروستکردنی ئەو ستافی پشت کامێرا، وەکو گروپی دیزاین، گروپی دەنگ، گروپی جلوبەرگ، گروپی makeup، میکیاج بڵێن هەموو گروپەکان بە گشتی ئێمە خەریک بووین لە هەمان کاتا لە خاک ئۆفیسێکمان هەبوو پەیجێکمان کردوانێ لە خلالی ئەم پەیجەوە بە شێوەیەکی باو نەڕۆشینە ناو کارەکەوە لە خلالی ئەم پەیجەوە ئیعلانی درامایەکمان کرد کێ ئامادەیە کێ حەزی بۆیە بەشداری بکات لەم درامایە لە توخمی نێر و میانی کوڕ و کچ لە مناڵ تا گەورە تا تەمەنێکی گەورە بەم فۆرمەکە پڕکاتەوە ڕسمی خۆی بنێرێ بە هەموو شکڵەکانیەوە بە close و بە medium و بە long shot ومانە و تەمەن و CV خۆی بنووسێ و بۆمان بنێر و ئێمەش ئاگادارەکەین و بێ تێستێکەین ئیتر خۆشبەختانە هەندێک لە لەو ئەکتەرانی کە پێویستمان بوو خۆمان پەیوەندیمان پێوەکردن ئەکتەری دیار بوون و ئەکتەری بینرابوون پێشوەخت و هەندێکیش لە ڕێی پەیجەکەوە نەک هەندێک زۆربەی زۆری لە ڕێی پەیجەکەوە هات و پەیوەندی پێوە کردین و دەستمان کرد بە تێستکردن تێستی ئەکتەر مەسەن کارەکتەرە ڕەنگە دووسێ کەسمان تێست کرد بێ بۆی بەڵام دواجار کامە زۆرترین خواست و زۆرترین تموحی ئێمە یا دەورەکە ئێرا بەو بەو کەسی کە دەورەکان لە دوای ئەو مەرحەلەیەکەی تر تەواو ئینەکانمان هەڵبژارد ئەکتەرەکانمان بۆ کارەکتەرەکان هەڵبژارد کەوتینە پرۆڤەکردن هەموو ئەکتەرێک پرۆڤەی خۆی کرد تەسویریشمان ئەکرد وێنەشمان ئەکرد movie بۆشمان مونتاج ئەکرد لێشمان ئەیایوانەی ئسلوبێکی زۆر تازە کارمان کرد یعنی ئەکتەرمان بە مفاجئ ئەو یعنی بە بە بیەوەی کە بەر ئەکتەرەکەی بەرامبەر کە بە بێ بە بێ بزانێت چیە ئەوە کارمان نەکە بەڕاستی ئامادەمان نەکردن تاو تەسویریشمان نەکردن هەڵەکانیان و شتە جوانەکانمان پێوتن ئەمان لە کاتی close ا پێویستە تۆ دەموچاو وابێ reaction ی تۆ وابێ حست ئاوا بێ لە کاتی long shot ا بێ ئاوا بی یعنی یەک ئەکتەرمان لێ دەرنەکرد بە بە ئەزمونترین و مامۆستای هەر هەمومان کاک عمر دڵپاکە لە هەمومان بە ئەزمونترە لەگەڵ ئەویشا هەمان تێستماکانی کەسمان لێ دەرنەکرد بۆی کە هەستەکەم بۆ توانین تەجروبەیەکی ئەکتەرانەی تازە بکەین. بۆ ئەو کەسانەی کە بەڵین کاری ئەکتەریان نەکردو یاخود لە درامایەکیشا بەشداریان نەکردو لە ڕێگەی سیڤیەکەوە گەر لە نێو درامایەکیشا بەشدار بن لەوانەیە ئەمە هەنگاوێکی زۆر باش بێ بۆ ئەوان. دەستپێکێکی زۆر باش بێ. ئەم دەستپێکێکی زۆر باشە شێوازە. بۆی کە تازەیە دەست پێ ئەو ئەکا. ترسەش ئەڵێن لەوە چێ بڕەوێتەوە لەگەڵیا بە وەنیە؟ دڵنیاییەوە ئەزانێ چی ئەکات و لە هەمان کاتە بۆ بە ئەزموونەکانیش یانی شتی وایان نەبینی بوو کە بۆیان لێ بیرێتەوانێ هەر چوونەتە مەوقعی تەسویر سەر stage تەسویری خۆیان کردووە لە location ا و ڕۆشتوان نەیان بینیوێتەوە چی ئەکەن بەس ئێمە پێش ئەوەی کە بچینە تەسویرەوە هەمیمان تەسویرە کرد و بۆشمان لیانانی زۆریان پێ خۆش بوو ئەمە هەڵەکانی خۆیان هەموویە زانی. ئەمە تا چەند بڵێم ئاسانکارییەک بوو بۆ خێرا تۆمارکردنی هەنگاوەکانی دواتر؟ زۆر ئاسانکاری بوو بۆی کە هەموو ئەکتەرێک کاراکتەرەکەی خۆی دۆزی بۆ لە خیلالی بینراوێک یا دوو بینراوە کە تەسویرمان دەکرد و تەمرینمان دەکرد بینراوی قورسیش خۆی دۆزی بۆوانێ کە هاتە سەر stage بۆ تەسویر هیچ کێشەی نەبوو زۆربەی زۆری location ەکان تەنها چەند location ە نەبێ وەکو خەستەخانە و سجن و ئەمانە زۆربەی زۆری location ەکان ئەکتەرەکانمانە بردە location ەکە پێش تەسویر بە دوو سێ مانگ مەسەلەن بۆ نمونە ماڵی شیرین بۆ نمونە یەکێ لە ماڵەکە ماڵی شیرین ئەکتەرەکانمانە برەمە ماڵی تۆیە ئەمە مەتبەخەکەتە ئەمە ئاوا ئەمە مەشهەدە لێرە ئەکرێ لە ئەمە پەنجەرەکەتە بووی کە هات غەریب نەبێ بەلایەوە location ەکە بڵێن لە ماڵێک تەسوین کە غەریب نەبێت کە هەچ ئەکتەرێک کە ئەچووە شوێنی وێنەگرتنی خۆی غەریب نەبوو بەلایەوە هەستێکرد ماڵی خۆیەتی و تەمرینیشی کردبوو ئامادەکاریی زۆر باش بوو کە ئەکتەرەکان زووتر شتەکان بەن ئەم بەدەستەوە. ئامادەکاریە چەنی پێچوو کاک ئاکۆ؟ شەش مانگی پێچوو. شەش مانگ. پێش پێش shooting record کەین. کەواتە لە نزیکی ساڵ و نیوێکە ئەم کارە تەقریبەن کاری لەسەر ئەکرێ. پێم خۆشە باسێک لە کاتی مۆنتاژ و ئەو بابەتانەش بکەین. ئەوە چۆن کارتان لە زۆر باشە ئەمێ بگەڕێمە بۆ پێش ئەوە کە سیناریۆکە چۆن ئەخزار من سیناریۆی فیلمێک نووسی بوو پێش کۆرۆناکە لەگەڵ کاک دێرینا دانیشتم وتم ئەمێ ئەم سیناریۆکم کاک دێرین حەزێکم ئیشێ بکەم بە کوردسات وتی زۆر باشە سینارەکەی لێ وەرگرتم کۆرۆنای بەسەرا هات و وەزعەکان گۆڕا پاش ئەوەی کە کۆرۆنا وردەوردە بەرەو ئین ڕۆی لەگەڵ کاک دینا دانیشتینەوە کاک دێرین وتی پێم باشە کاک چەکدار گڵۆپ production کاک چەکدار وەک co production بەیەکەوە بین لەگەڵ گڵۆپ production ەوە ئەیوتم زۆر باشە لەگەڵ کاک چەکدار دانیشتین کاک چەکدار ئامادەیی تەواوی دەربڕی لەگەڵ کاک دێرینە کۆبوونەوەیەکمان کرد بەس لەویا هەردووکیان ڕەئیان وابوو تیان ئەم فلیمە جارێ واز لێبێنە درامایە بکەین دراماکە ڕەنگە بتوانین سپۆنسەری زیاتر بۆ پاکەین ڕەنگە بتوانین سوودی زیاتر لێ وەرگین بۆ کورسات با بیکەین بە درامایەک منیش پێشوەخت کاک کامەران نوری گوڵاڵە درامایەکی نووسیبوو یابوویمێ خوێنمەوە ڕای کێشابووم زۆر تەواو ڕای کێشام ئەم درامایە بوو بەڵام edit ی ویست دەستکاریە ویست ئەنی دەستکاریەکی زۆری ویست ئەوەش تقریبا پێنج شەش version شەش مانگ پێش ئەوەش خەریک لەگەڵ کاک کامەران version ەکانی تازەکانمانە نووسیوانێ مەسەن دەستکاریمانەکە مەشاهیدمان لابرد مەشاهیدی کەمان زیا کرد هەنگێ location و هەنگێ کارەکتەر هەیە لامانە برد هەنگێ خەتی ناتوانم بە چیرۆک. بینەرانمان بڵێم کە دراماکە باسی چیەکا بەس ئەونەی کاک ئاکۆ باسی کرد خەستەخانەی تیایە سجنی تیایە زۆر بابەتی دراماکی ترە کەواتە کۆمەڵایەتیە کۆمەڵایەتیە گەر دراماکی وای بێت کۆمەڵایەتی بەس ناتوانین چیرۆک باس ناتوانین کەین چیرۆکەکەی باس بەڵێ کەین ڕاستە دراماکی کۆمەڵایەتیە بەرحاڵ ئیتر بەڕاستی دوای ئەو edit ە ئینجا توانیمان بڕیار بین دەستمان کرد بەو پێش ئامادەکردنەی کە باس کرد مەرحەلەی کەواتە لێرە با یەک پرسیار بکەم کاک ئاکۆ لەگەڵ با بڵێین خستنە بەردەستی تۆ بۆ سیناریۆکە ئەم هەماهەنگیە تۆ لەگەڵ سینارێستا تا چەند گرنگە تا چەند ئاسانکاریە بێت بۆ کاتی وێنەگرتنی تۆ بۆ کاتی مۆنتاژی تۆ بۆ کاتی هەڵبژاردنی ئەکتەرەکان لە لای تۆوە با بڵێین تۆ پێشوەختە تەواوی سیناریۆکە خۆت کۆمەڵێک ڕەئت لەسەری یاوە کۆمەڵێک بابەتت تیایە گۆڕانکاری پێ کردووە ئەمە هیچ تەئسیرێکی هەبێت هیچ کاریگەرێکی هەبێ؟ زۆر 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 تەئسیر یانی دەرهێنەر ئەگەر بێت و تەنها سیناریۆکە و خەیاڵی سیناریستەکەوەی کە نووسیوێتی ئیشی تیا بکا بە ڕەئی من هیچی نەکردووە ئەی تۆ چیەکە وەکو دەرهێنەر ڕاستە. تۆ چ فۆرمێکی کە ئێتی ئەمە ئەم فۆرمێکی دەرهێنەرەکەی ئەمە خەتێکی چیرۆکی نووسەرەکەیە ئەی من چی ئەکەم من چی لەگەڵ کاراکتەرەکان ئەکەم چۆن تا چۆن ئەیان بینم کاراکتەرەکان سیناریست لانێ جۆرێکی بینی من جۆرێکی کە بیم لەگەڵ زۆر ڕووداوەکانە ڕاستە. فەرقێکی زۆر زۆری یعنی بە ڕەئی من ئیشی دەرهێنان ئیشە قورسەکەی ئەوەیە تۆ و سیناریست ئەگەر لە ژیانا بێت لێک نزیک بن یا ئەگەر لە ژیانیشا نەبێت حەقی دەستکاری رابێ بە تۆ دەستکاریی بکەیت پیا بچیتەوانێ هەنگێ گۆڕانکاری تیا بکەیت زۆر گرنگە ئەوە زۆر زۆر گرنگە یەکێ لە هۆکارە سەرەکیەکانی کە بۆ سەرکەوتنی سیناریۆکە بێ بەرهەمێکی دراما فیلمە بێ ئەوەیە بە ڕای من. زۆر باشە کاتی مۆنتاژ چەنی پێ چوو؟ کاتی مۆنتاج ئێمە مانگی تەقریبەن. کۆتایەکانی سێ لێ بووینەوە لە وێنەگرتن کۆتایەکانی سێ لێ بووینەوە نزیک چوار لێ بووینەوە تقریبا هەفتەیەکە بێت تەواو بوو. هەفتەیەکە بەڵێ، تەواو بووە. ئەویش تەواو تەواو نەبووە. بۆ ئەوەنەی پێچوو title ی کاک ماوە ئاکۆ؟ بەس شتەکانی کە بۆ ئەوەنەی هەمووی پێچوو. تەواو بووە بەس title مان ماوە ئەم نەمانویست title بە پەڵە پروسکێ بیکەین ئەمانە شتێکی تازە و جوانی بۆ بکەین لەسەری بەستاین title مۆنتاژ خۆی ئەی هەر ئەوەنەی پێچێت بۆ درامایان ئەمە جیا ئەخر ئەزانی چۆنە؟ تەکنیکێکی جیاواز وەکو ئەوەی باست کرد شتێکی جیاوازترت تیا بەکار هێناوە. ئەزانی چۆنە مۆنتاج ئیشی خۆیەکە موزیک ئیشی خۆیەکە هەر لە خیلالی مونتاجەکەیا ئەمە ڕاستە. هەندەسەی دەنگ دیزاینی دەنگ ئیشی خۆیەکە مەسەن کاکە میران عومەر خەریکی مونتاج بوو هەچ حەڵقەیەکی تەواو کرد ئەینار بۆ من من سەیرمە کرد تێبینەکانی خۆمای ئەم ناردەبوو تێبینەکانی چا کرد لە دوای ئەوە مو بینێرە بۆ کاک ئاریۆس کە کاک ئاریۆس کاری موزیکی بۆ کردووە نە ببورە مو بینێرە بۆ کاک سورێن کە سورێن ناتەق ئیشی دیزاین دەنگ کرد ئەینار بۆ کاک سورێن کاک سورێن تەواو تەواو ئیشی دەنگێ کرد ئەهاتم لێرە لە کوردسات گوێم لە دەنگەکان ئەگرت هەنگێ تێبینیمە هەنگێ تێبینی بە قسەی ناکردم توڕا بووی نە هەرە بێ وا بەڵام دواجار شەڕمانەکە لەسەر جوانی ئیشەکە لە دوای سوورێنەوە ڕووی بەلای کاگاریۆس بۆ موزیک لە دوای موزیک دیسان و ڕۆشتەوە لای مۆنتێر ینی ئەمە خۆی سیستەمی ئیشکردنە بێ وابێت هەستەکەم هەر هەڵلقەیەک پ بۆ 20 ڕۆژی پێ چووە وازمان لە بێنە زۆر وێران بێت کە ئەچۆ لای مۆنتێر ئیتر من تەواو بوو ئنجا لە لای مۆنتەر دیسانەوە خۆی ئەوەی color ی شەکەر مۆنتەرەکە خۆی بوو ئنجا مسلەی color یانی چاکردنی ڕەنگ ئەوەش ڕۆحی دەرکردین ڕاستە. چاکردنی ڕەنگ هەر ڕۆحی دەرکردین زۆر بە ئاوا بوو باشی یانی شتەکان یانی یانی بووبووم بە فڕفرۆکە هاتمەوە لای سوورێن دوای چوومە لای ئاریۆس دوای هاتمەوە لای میران هاتمەوە لای سوورێن ئەچمەوە بۆ لای ئەو یانی ئاوا هات بەسەرانەوە ئینمە کرد. بەس هەستەکەم هەر کارێک کە دەرهێنەر ئاوا پێوەی زۆر سەرقاڵ بێ و هیلاک ببێت بێگومان دەرەنجامێکی زۆر جوانی ئەبێ. نەتیجە ببینن نەتیجە نەتیجە بێگومان. شتێکی باشمان کردووە. زۆر بە باشی باسمان لە تەواوی هەنگاوەکانی بەرهەمهێنانی هێنا بەس پێم خۆشە باسێک لە بەرهەمێنانی درامای کوردی بکەم لەگەڵتا کاک ئاکۆ ئێستا لە چ ئاستێکا ئەیبینیت ڕاستە ئەمە هەنگاوێکی زۆر باشە بۆ ئێوە بەس هەستەکەن لە ئێستایا لەم قۆناغەی ئێستایا بینەری کورد بینەری شاشە کوردیەکان پێویستی بە چیە چونکە بەڕاستی هەموو داوای درامای کوردی و بینینی ئەکتەرە دیارە کوردەکانەکەن لەسەر شاشەکان. وەڵاهی وەڵامی ئەم پرسیارە تۆزێ قورسە لەبەری ڕەنگە هەنگێ برینارکەری تیابێ بە خۆشمەوانێ من یەکێکم لەوانەی هەموو جار لە کاتی ئیشەکە بە هەموو ستافەکەمە وت ئەموو ئێمە زمانمان زۆر درێژە زۆر ڕەخنە لە دراما ناگرین کە بەرهەم هێنراوە ئەمەنی زمانمان درێژە بێ ئیشێکی ئاوا گەورە بکەین کە وەڵام بێ بۆ زمان درێژەکەی خۆمان بۆ قسە زلەکەی خۆمان بۆ ڕەخنە و تێبینەکانی خۆمان درامای کوردی بەڕێی من چەق بەستووە تا ئێستا هەندێک لە درامای دراوسێکانیشمان چەق بەستووە دراما لە دنیاە ئیسا قۆناغێکی تێپەڕانوە لە توام لەم لە ناوەڕاستی نەوەتەکانەوانێ دراما لە دنیاە بووە بە سینەما یعنی هەر حڵقەی کە توی بینی بە نەفەس و فۆرمی سینەما ئیشی تیاکرێ ئەو درامایەی جاران نییە کە ئیشی تیاکرا لە location ێکی داخراوە لە ئەنگە حرەکەی کامێرە و هەندێک بەکارهێنانی جۆرێ لە light بوو بە سینەما دراما ئەگەر جەنابت متابعە بکەی سەیری دنیا بکەی ڕاستە. مەسەلەن ئێستا سەیری ڤایکینگەکانەکەی هەر حەڵقەیەکی سینەمایەکە سەیری تاڵانی پاراکەی هەر حەڵقەیەکی سینەمایەکە سەیری ئاتلانتەکەی هەر حەڵقەیەکی بینیت نەفەسی سینەمایەکە بەڕێی من درامای کوردی ئەوەی تێنەپەڕانەوە بەڵام ئێمە بەڕاستی حەز ناکەم ئەوە بڵێم تا نەبینرێت بەڵام ئێمە هەموو بڕیارمانە بە DOP کە کاک خەیبەر DOP ێکی باشە بەڕاستی کاری جوانی هەیە لەمەشە دەست و کامێرەکەی زۆر بە professional انە کاری کردووە لەگەڵ کاک خەیبەرە زوو دانیشتوین هەر پێش تەسویر بە شەش مانگ دانیشتوین بیرمان لەو کردووە چەند حەڵقەیەکی دنیامان بینیوە چەند فیلمێکی دنیامان بینیوە mood ی ئیشەکەمان تەحدید کردوە کە mood ێکی سینەمایی بێ و mood ێکی تازە بێ لە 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 درامای کوردی mood ەکەمان تەحدید کردوە color مان لەو کاتەوە تەحدید کردووە و بڕیارمان نا مەسەلەن کامێرا زۆر stabile نەبێت نەوەستا بێت کامێرا زیاتر لە حەرەکا بێت ئێستا لە فیلم و سینەمای دنیا وایە ینی کامێرە سابت نییە لەسەر ستاندێک نییە لە سەتا نەوەتی وی ئێمە لەسەر ستاند نییە نەوەت و پێنجیش توان بڵێم هەمووی بە easy rig و لەسەر crane و شار و ئەمانە کردوانانی ماندوو بووین بە تایبەتی بە تایبەتی ستافی DOP زۆر ماندوو بوون چکە ئەو ئەرکە قورسەکە ئێمە لەسەر ستاندانی ئاسانە زۆر ئاسانە. جا لە هەمان کاتا گرنگیەکی زۆر قوڵ و detail مان ناوە بە مەسەلەی light کە light ڕۆحی وێنەگرتن و تەسویر و ئیشەکەیە ینی light ئەجوا ئەداتێ light حەسی نەفسی داتێ light composition ی جوانە داتێ زۆر گرنگیمان ناوە بەوە هیوادارم لە ئاستی قسەزلەکانمان نابێ ئەگەر لەو ئاسایانە بین حەق قسەمان پێ بڵێن ئێمە بەس دڵنیا بە دڵنیاین لەو ئاستایان ئیسا کە بتوانین شانازی بکەین کە هەمومان نەک من هەموومان ئەمە دەرفەت بێ پرسیاری ئەوە بکەم لە دوای تەواوبوونی درامای باران و لە دوای نمایشکردنیەوە کاک ئاکۆ هەنگاوێکی تر دەست پێ ئەکاتەوە بۆ ئەوی کە درامایەکی تر ئەگەر بڵێم بە هەمان شێوە بەڵام بڵێم بە کۆمەڵێک ئەکتەری تر و دەستگیرۆیی بۆ کۆمەڵێک ئەکتەری تر و بە کۆمەڵێک چیرۆکی جیاوازترەوە کار ئەکەیتەوە کەواتە با کارەکە لە تۆوە دەست پێ بکەم لە ڕاستیا لە ڕاستیا کە دەرهێنەرەکانە. لە ڕاستیا کە کاک دێنەر کاک دێرین ببورە کە کاک دێرین ئەم دوو حەڵقەی بینی پێش پێم سێ مانگ لەمەو پێش چوار مانگ لەمەو پێش ئەمە قسەی خۆیەتی وتی تووشی شۆک بووم تەسەورم نەکردووە ستافی کوردی شتێکی ئاوا بکە ئەنجا بۆ معلومات ئەگەر ئەگەر لە event ی سەرەتامان بێ ئیسرارمان کردەوە کە خۆم ئێمە لەوێ بووم. ئیسرارمان کردەوە کە ئەبێ بە ستافی کوردی بێت ئانی ستافی تورکیم بۆ بێن وتم نامەوێت ئان کادر لە ئێرانەوە لەم لاو لەولا بە هیچ جۆرێک مۆنتاج عینەشت بەرنە دەرەوە دەنگ بەرنە دەرەوە من نەمهێشت بەڕاستی وتم خەڵقی وڵاتەکەی خۆمان نەتوانین شت بکەین ئەگەر هەموو خۆشەویستیەک کۆمان کاتەوە گەر هەموو ڕاستگۆیەک حسێکی جوان بۆ ئیشەکەمان کۆمان کاتەوە کاک دێرین کە دوو حەڵقەی بینی یەکسەر لە بڕیاری داوای حەڵقەیەکی کەی لێکردم من درامایەکی کەی لێکردم ئێستا خاریان حاڵیان لە نووسینی ئەو کاک کامەران لە نووسینی ئەو درامایە و ڕۆژانە یا بە من ئەیخوێنمەوانە بەڵام لە هەمان کاتە خەونی فیلمێکشم هەیە کە نامەوێ ئێستا ئیعلانی کەم ئێستا لە هەوڵی ئەوەین کە پارەی بۆ بکەن ڕەنگە فیلمێکی سینەمایی بکەم پێش دراماکە نازانم کامیان پێشەکەوێت بەس ڕەنگە فیلمێ بکەم لە دوای بەو هیوایم دراماکە پێشکەوێت چونکە ئێمە هەمیشە بینەری کورد دراماکان پێش فیلمەکان ئەبینین من کاک ئاکۆ. هیوادارم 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 ئیتر بە هەموومان بتوانین ڕاستە. دراما بکەین من ئامادەم وەکو ئیداریەکیش لە ناو ئیشی درامایەکە خزمەتی گەنجێکی گەنجێکی کادر هێنێکی کە بکەم بۆی کاری جوان بکەین بۆی بچینە پێشەوە چەق نەبەستین. تا چەند بینەر لە ئێستایا پێویستی بەم جۆرە دراما کوردیانەیە کە هەموو ستافەکەی کوردی بن هەموو ئەکتەرەکان ئەناسێت بەشێک لەو چیرۆکانەی کە ئێمە بینەری ئەبین ڕەنگە هەندێکمان خۆمان لەناو چیرۆکەکانا دووبارەبوونەوەی ژیانی ئێمە بێ. زۆر گرنگە زۆر گرنگە ئێمە خۆمان خۆمان ببینینەوە کۆمەڵگەی خۆ چۆن مەسەلەن ئیستا لە ڕێی شاشەی کوردساتەوە مەسەلەن درامایەکی پۆڵۆنی ئەبینی ئەزانی لە پۆڵۆنیا چ مقاومە چ ئازایەتێکیان کردوە درامایەکی کۆریە بینی ئەزانی ژیانی کۆریا چۆنە هندیەکە بینی ئەزانی ژیانی ژیان لە هندستان چۆنە ئەمەش زۆر گرنگە ئێمە جارێ خۆمان ببینینەوە خۆمان ببینەوە من لێرەشا ئەمەیە شتێک ئیعلان کەم ڕوو لەو ڕێشم پێ نەیرا بەڵام هەر ئیعلانەکەم بەڵام نازانم کوێیە بۆ یەکەم جارە بۆ یەکەم جارە شتی ئێمە بدرێ بە دەرەوەی تەلەفزیۆنی کوردی بفرۆشرێتەوە ئەم درامای ئێمە کڕیاری لەسەرە و ئەشفرۆشرێتەوە بۆ دەرەوە کەواتە بێت ئەمە هەواڵێکی زۆر خۆش بوو دۆبلاژ ئەکرێت بۆ زمانی بەڵێ تەلەفزیۆنی کە ئێستا بڕیارە بیکڕێت بەڵام نایانەوێت کاک چەکدار بە تایبەتی ئەوێت تاخیری کە شوێنی تر ئینکا یەکەم جارە کەمە زۆر دڵخۆشکەرە بەڕاستی ئەمە مە شانازیە بۆ هەموو تاک بە تاکی و کەسە ئەو کەسانی کە لەو دراما هونەرمەندانە بەڕاستی اینجا شانازیە بۆ کوردسات و شانازیە بۆ هەر هەموومان بۆ هەموو کورد کە ئەوە ئێمە شتمان هەیە میلەتی کە ژیانی ئێمەش ببینێ کێشە و شتە کۆمەڵاتەکانی ئەکتەری ئێمە ببینێت کلتوری ئێمە ببینێت ئەمە شتێکی زۆر زۆر گرنگ و زۆر دڵخۆشکەرەیە بەڕاستی وەلو ڕێم پێ نەیدا بۆ ئیعلانی کەم بەڵام هەر ئیعلان بەڵام نازانم کوێیە پێم ناڵێت کاک چەکدار کوێیە کاک چەکدار خەریکی هەواڵێکی دڵخۆشکەر بوو هەواڵێکی زۆر دڵخۆشکەرە بەڕاستی من پیرۆزبایی لە ئەکتەرەکانەکەم پیرۆزبایی لە DOP کاک خەیبەر و ستافی پشت کامێرە پیرۆزبایی لە هەر هەموانەکەم کە کارێکی ئاوان کرد کە ئێمە لەم بازنەی چەقبەستووی خۆمان بچینە دەرەوانێ کە ئەمە بۆ یەکەم جارە هەواڵێکی زۆر خۆش ئێمە هەر شتە کڕین ئەوە شیشمان فرۆشت. کەواتە بەو هیوایەم ئەم ستافە دانەبڕێت و بە بەردەوامی بە کاری جوانترەوە لە ڕێی شاشەکانەوە خزمەت بە هونەری کوردی بکەن. سوپاس بۆ بەڕێز ئاکۆ عەزیز دەرهێنەری درامای باران کە لەم بەشەی پرۆگرام لەگەڵمان بووی. زۆر سوپاس کاک ئاکۆ دووبارە بەخێربێی.